مدي صلى الله عليه وسلم كسك برسياري لاكاي بيغمدي اخوا كيان بقربانه به من خير الناس أو جعفر خير الناس انفعهم للناس باشتين خلق <applause> او كشه او كسيه كنفعو قانجازي بزورتين خلق به نفع علم نصيحه امشغاري ماڵبەخشین ئەمر بە معروف بەرگری کردنن لە خراپە ڕێگەگری لە خراپە هاوکاری خەڵکی دڵخۆشکردنی خەڵکی نەجادانی خەڵکی فێرکردنی خەڵکی هیدداەتانی خەڵکی ئەن فعوننا لە هەموو ئەعادەکانە شرددننیە هەر بە ماڵ بێ شددننیە هەر بە علم بێ هەموو کە زتوانێ نەفری ببێ بۆ دەوروبەر دوهم کسې کيتره چاته خدمت پیغمل ای پیغمر خو چون انسان بروا ته ریزی خیر الناس وا اخير پیغمر فرموي خيركم من تعلم القران وعلمه با سترین تا نو کسانن پيامکې خو لا باوج بګری بی خو نه فريبه به لېته بګه لجیان روجانيدا جيب جيبکا پاشان خەڵکانی تریش فێرکە کەوابوو ئەو کەسانەی کە قورآ نخوێنن، ئەو کەسانەی کە گوێ ئەگرن، ئەو کەسانەی کە خەڵکی فێرەکەن، ئەو کەسانەی کە یارمەتی مامۆستایان ئەدەن، ئەو کەسانەی یارمەتی طاللیبععلممەدەن، ئەو کەسانەی یارمەتی قوتابیانی قورآ ئەدەن، ئەو کەسانەی کەمەدرسیان بۆ درووزەکەن، ئەو کەسانەی کە یارمەتی مادییانەدەن، کەسانەی کە دوعای خێریان بۆ ئەەکەن ئەو کەسانەی کە پارێزگاریانەکەن ئەو کەسانەی کەهیمەتیان برزەکەنەوە ئەو کەسانش ئەسنە ڕیزی ئەو کەسانەوە.